من رحمی ڕەشیدیم ئەوڕۆ 20 مارسی ساڵی 2010 زاینی ڕێککەوتێکی گەلێك باشە لەگەڵ بەڕێز نارینی محەممەدی ژنە چالاکی کورد. ئەم کورتەوتوێژە پێک دێنین دیارە بەڕێز نارینی محەممەدی زۆرتر وەکو داکۆکیکاری مافی ژنان ناسراوە. لێ لە پاڵ ئەوەدا بەڕێز محەممەدی شاعیرێکی هەست ناسکو و شێعری گەلێک جوانی هەن لە پەیوەندی لەگەڵ چالاکیە شێعریەکانیدا دەیدوێنین. بەڕێز نارینی محەممەدی سپاس بۆ ئەم دەرفەتە و بۆ پێکهێنانی ئەم وتوێژە کورتە. لێتان دەپرسم کە لە کۆمەڵگایەکی داخراودا، لە کۆمەڵگایەکدا کە ئەندیشە ئازاد نیە، تەنانەت پیاوان لە ماف و ئازادیەکانیشیان بێبەشن، شێعر دەتوانێت بۆ توێژێکی چەوساوەتر وەکو ژنان هەڵگری چ پەیامێک بێت و دەتوانێت چەندە لایەنە ڕۆحیەکانی ژن لە دووتوێ شیعرەکاندا بەرجەستە ببنەوە؟ ئەگەر بمەوێت سەبارەت بە شێعر یان ئەدەبیاتی ژنانە لە کۆمەڵگای خۆمانا باس بکەم، ئەمە لە کۆڵینەوەیەکی قوڵی گەرەکە، یعنی بە واسانێ ناتوانین لە چەندانە ڕاستەدا بەیانی بکەی. ژنی ئێمە بە بۆنەی ئەوەی کە لە چوارچێوەیەکی داخراودا بووە هەمیشەوە، هەمیشە کەرەستەیەک بووە بەوەی کە پیاوەکان شاری پیاوێژن، خۆیشی بۆ تا ڕادەیەک حەزی کرد وەکو کەرەستە بمێنێت تۆ لە قاڵبە کە شاری پیاوێژن یا گۆرانی پیاوێژن. بەڵام ئەوەتی کە ئەم بزوتنەوەی ژنانی ئەمانە هاتووتە ئاراوە و من بۆ خۆم تیۆریەکم هەیە ئەویش ئەوەی کە هەر چەمکێک کە وارداتی ببێتە ناو کۆمەڵگایەك ناتوانێت ئەو چەمکەی کە بۆ نمونە لە کۆمەڵگایەکی ڕۆژاواییە بووە بیهێنێتە ناو کۆمەڵگای ئێمە یان بێت و بومی بێتەوە. باشە، پێی وایە شێعری ژن و پیاو جیاوازیان هەیە؟ یعنی شێعری ژنانەمان هەیە لە بەرابەرەوەدا شێعری پیاوانەمان هەیە؟ ئەتوانی ئەو سنوریە بۆ دابنی بڵێ ئەو شێعرە ژنانەیە یان ئەن ئەو شعرە پیاوانەیە. باشە، تایبەتمەندیەکانی شعرێکی ژنانە چیە لە ڕوانگەی نارینی محەممەدیەوە؟ تایبەت یانە معیارێکی دیاریکراو نیە، بەڵام ئەگەر تماشای شعری ژنانە بکەی شعر ژنانەکان زۆر گۆنگە، یعنی بەڕوونی قسەی دڵی خۆیان ناکەن. تۆ ناتوانی مەسەڵەن ژنێ شاعرێکی ژنێ کورد پێیا بکەین زۆر بەدەگمەن کە ڕاحەت لەبارەی ئەحساساتی و لەبارەی عشقەکانی و لەبارەی ئەو شتانی حتا لەبارەی جەستەی خۆی قسە بکات، چونکە ئەویش خەریکە تەبعیەتە کار لە کولتورێکە هەل ناو کۆمەڵگاکەیە و ترس لەوەی کە ئەگەر بێت و ئەو قسانە یان بێنێت ئەو ڕەفتارانە ئەو شتانی کە تایبەتە بۆ خۆی بهێنێتە ناو شێعرێک و باسی بکە بەرچەست بخوات لەو کۆمەڵگا. بەڵام ئێستا زۆر ژنیشمان هەیە کە دەستیان بۆ بڤەکان بردووە لە ئەدەبیاتی کوردیدا بەتایبەت لە شێعردا، پێت وانییە؟ وایە هەن کەسانێکن کە ئەو کاریان کردووە، بەڵام هەستەکەم درەنگە، یعنی درەنگ ئێمە گەیشتووین بۆ قۆناغە کە و ئەو دەستپێکردنش دەستپێکردنێکی بە پەلە بوو بۆی کە جێ نەمێنین لە قافڵە، بەخاتر ئەوە بوو یەک دەفە بینیمان بزوتنەوەی ژنان هات ئاراوە، ئەدەبیاتی فیمینیستی هات ئاراوە، نازانم ئەو شتانە ئێمەش هەمیشە لە کاتێکا کۆمەڵگاکە لە باری فکری و کولتوریشەوە ئامادە نیە بۆ بەداخەوە. ئێمە هەمیشە مشکلمان ئەوەیە کە لە باتیەوەی کە ئەو شتە لە بەتنە لە ناوەڕۆکی کۆمەڵگاکەمان و هەڵقوڵێوێتە دەرەوە پەیڕەوی ئەکەین لە ئوسلوبێک کە لە کۆمەڵگایترا لە خۆیەوە هاتووتە ئاراوە، دروست بوو لەو کۆمەڵگا کە ئەو چەمکەش جیهانی ئەبێت و ئێمە بەس پەیڕەوی لێ ئەکەین، یعنی خۆمان ئێبداعێکمان نیە لەو زەمینە. ئێستا ئەگەر بکرێت شێعرێک بخوێنیتەوە زۆر زۆر لێ مەمنونە بێت. ئۆتۆبووسێک دەنبات بەرەو ئەو ڕۆژانەی لە ئامێزی دڵدارێکدا خۆم هەڵواسی بوو. ئۆتۆبووسێک ئەمشە و موچڕکە دای دەگرێت، ئەمشەو ژنێک خۆی بە سەفەردا هەڵدەواسێت. ئۆتۆبووسێک فرمێسکەکانی ژنێک بەرەو وڵاتێکی بێناو نیشان دەبات. ئۆتۆبووسێک وا دەنبات بە جادەیەکدا کە پڕە لە نهێنیەکانی ژنێکی زکپڕ، پڕە لە نەقمبوونی سەفەرێک لە نێو جەستەی ژنێکدا.
جا ده برا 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 لكراني بناس نامو كتاو نباكرا برا لجن برا لبياو لنهيني لسيدارة برا لبرد باران برا لمن لمنو لو رجعوني حزم لدستي كريك يا عشق بو بسر سينما باشا بوشي أمرقا بربو لقراني بين أسنام وكتاني باكرة هلا قريتو بو أو تجربياتك وكو هم بو على درجي جيان ما أوكي تي ناريني محمدي برو شعر هنا عشق خوشويستي ترسك طل راوكيك هيجانو استرابت يا خيبونك يا صدفة يا ريكوتك هموي هموي بيكو وبعيسو كمان هالنجاح شعر من مسلم حاز ذكرت زورت لو دنيا بمينيتو اري زور تيج بروجت هيك بمينيتو تاستا چند برهمي شعري تشاب بوا تاستا يك برهمي شعري تشاب بوا بداخوا و ك پاشو يك برهمي شم تشاب بوا زور چي و ناوي چي لچو تشاب بوا سكوت خاكستري بفارسي بله بفارسي تشاب بوا سكوت خاكستري سالی هشتاو چواریز خورشیدی هتاوی چپ بو لانتشارات نشر نگیمال لتاران که البته سانسوری زوری لسر کرا چون که اوکات تاز احمدی نجات هات بو نیوی لشارکانی سانسور کرا و پاشانیش که چپ بو توشی کل مشکل میان کر ای باشه لتی دا شعرگ لو پرتوک دا لو کتب دا که با دلدار دو تبه هر او کرای که حزت کرد دست بخاطة نيو دست ديا ساري لسر سينر بي لشعر كردية كدا كخوينتو لو كتب دا التووسي قد بقري ام دو شعره هي دو قناغي جايا يعني بيونديان يبا يكوا يعني بيدوايا قناغة كان او قناغة كان ايكا شعري كدا دا خلقي جاوازن ببي ازمون و ببي باري روحي و ببي حزكاني مروف زو جاوازن تو بارو دوخی جیان یعنی اگر تریل جیان هن لونه هندش تی زور ورد بمینه تو بلام که تو قناغی که گوری من پاشوی که کتابم بلا بو و پاشوی که رشت م باشوری کردستان شرکانم که رشت بو ما اویا اویا هستی که تازه بو بام کمالگاه که کردی بو مثلا جامعه هموشت کردی بو تو زیک شرکانم رنگو بین توایتی گرت بو بخوی و لخورا یعنی شتی که تازه بو بام ایتل نمتوانی شعر عشقانه بنویسم یعنی هیچ موضوعی کم نبود باید که شعر عشقانه بنویسم زورتر او محیط نک تازه بودم او شور و هیجان یعنی او شتر رو دعوت تازه نک لبر روی ادا بود بعد سو کمن اصلا به سبکی تر شعر منویسی شتر کان حماسی بون نتوانی بون ولی تر پاشان ای که لبر اش بعبم لو محیط قناغه که عوض بو گردره بو اگر سری هند لو شعر فارسیانه یان شعر کرده کام که ابینی مثلا رنج کی جنانه تی ازورتن مثلا شعر که منوسی بو بفارسی که لسایت کام بلا بو لباره او بو بو چی جن خویا کجی مثلا ایو پیاو کن ایو بو روانگه تان ابنه هوی اوی که جنکان بین خویان بکجن بس یوم کرد بو که اما نکتن یا خودکشی جنه بلکو خودکشی ایوشه یعن شعری که تر هر با کوری نسیم خودکشی جنان بو شعری که یکو نارینی محمدی حال گری چه پیامه که و چه دگه یعنی برای من اصلا نتوانی لطریق خودکشی یا تو بتوانی مفی خود ور بگری و من زور زور بده خواهم با او کسانی که خودکشی حالا بجیرن چون که ایتر هر مروف یک چجن چه پیاوکاتی که پناه بات خودکشی یعنی که هیچ هیزه گیتی لخویا نبینی هیچ انرژی لخویا نبینی بایی که بتوان گرانه گلجیان یه درست که بایی که من حمایت نکم لو جنانه که یعنی وی خویان بکوشن بلام دوایان لیه کمو کاره نکن و دوای لیه باکو براو پیاوکانی که مگا کش مانه کن اکم که روانگی خویان بگرن و یرمتی او بدن که اگر بتوی ده شرکه ده لده ثانیه ده پیامک بده شتک بلای چه داله؟ پیامک اتوان بلیم نوروز پیروز وای چون کس بین 21 مارس و اولین روزی بهار و نوروزه نوروز یوش پیروز به سپاس و سپاس با
وتوێژە کورتە. سپاس.